ئێمە وای تێگەیشتینا کە ئەو دە سەڵاتی پێشووتر بەو فۆرمە حکومڕانی کوردستانی گەیاندا ئاستێک کە لێرە بەولاوە تەحەملی مانەوەی نییە بە پێی ئەو عیلاقاتە دووەلی و ئیقلیمی و ئەوەی لە شەرق الأوسط ڕوودا بەو دە سەڵاتەی ناپارێزبێ تەنها دەتوانن خەتی سووریان بەرژەوەندی تایبەتیەکانی خۆیان نەک بەرژەوەندی گشتی میلەتی کوردستان بۆیە ئێمە پێشنیاری ئەوەمان کرد کە ئەهلی خێر بەرەی گەل چیتر لە دوورەوە هاوهاڵوێستێکی شەفەوی نەبی هاوهاڵوێستێکی سیاسی لەسەر ئەساسی میساقێک هەبی دژایەتی هیچ لایەکیش نییە دەرگەکراوە لەبۆ هەموو لایەکان بەڵام دەبی ساغ بیتەوە لە بۆ بەرەی گەل لێرە بەولاوە وا بڕیارە کە تەنها دوو فراکسیۆن لە کوردستان هەبی یعنی ئەوە تەمەنیاتە فراکسیۆنێک تەمسیلی بەرەی گەل و بەرژەوەندیەکانی بکە و بەرژەوەندی ئاسایش نەتۆیکردن با فراکسیۆنێکیش تەمسیلی بەرەی ئەوی پی دەگوترێ بەرەی گەندەڵی بکە لەبەرەی گەندەڵی لە کوردستان بوویتە زاهیرەیەکی وەقت چۆن لە شوێنانی دنیا میسلیەکان حیسابیان لە بۆ دەکرێ ئەوانەی مدمین حیسابیان لەبۆ دەبی لە کوردستان حیسابەشیان لەبۆ بکرێ حیسابیان ئەویان دەکرێ کە هەڵبژاردن دەکەن و کوردستانیش ئێستا بەهۆی ئەو سەرکردانە بەهۆی ڕێفراندۆم کەوتوێتە ژێر سزایەکی دووەلی ئێمە دەمانەوێ سەرکردایەتیەکی نوێ فۆرمێکی نوێی لە حکومڕانی بێ هەم ئەو کێشانەی کوردستان چارەسەر بکە ئێستا داوا لە سەرکردەکانی ڕێفراندۆم کە ڕێفراندۆم هەڵوشینەوە ئەوەی ئێستا ئێمە دەیبینی نەخێر هەرێم هەڵدەوەشێتەوە بۆ حکوومەتی ئێستا بەرگری ئەو شەپۆڵە گەورە ناکرێوی جەنابت گوتت پاڵپشی دۆلێ ئەمە وانابین پاڵپشی ئێمە دەمانێت دەستێکی ئەمین و شارەزا لە کوردستان دروستیتەوە ئەو پاڵپشتە دووەلیە جارش کە بینێتەوە کوردستان بۆ ئەوەی پاڵپشتی مادەی ١٤٠ و هەرێمی کوردستان بەرز بکرێتەوە ئەوێ نا ئیشەکە زۆر لەوەی گەورەترا نەدژایەتی هیچ کەس بینا هەرسێک وەکو یەک هەڵوێست بوون هیچ شتەکی وا نەگۆترا کە بابلین قابلی نەگۆتن بی هەمووی چارەنووسی کوردستانە چارەنووسی ئەو وەزعەیە کە ئێستا واضح دیارە کوردستان نیوەی دۆڕایە نیوەکەی تری لە مەترسیدایە شەرت نییە بەرە بەس لە بۆ هەڵبژاردن بی لە بۆ دیفاع لە کوردستان بەرە بە خوتان زان تاریخەکی تا ئێو دەستان خۆش